لە دێر زەمانەوە باوباپیرانی ئێمە فەرموویانە کە دۆم بە دانیشتن ماڵی وێرانە. بەڵام ئەوەی کە لێکۆڵینەوە زانستیەکان دەریخستووە ئەوەیە کە سەراپای دنیا دۆم نین، بەڵام سەراپایان بە دانیشتن ماڵیان وێرانە بێ. یەکێک لە خراپترین شتەکان بۆ ئەوەی کە مرۆڤ خەوی لێ نەکەوێ ئەوەیە کە دانیشێت و تەمبەڵ بێ. ئێمە لە بەرنامەکانی چارەیا زۆر بە باشی باسی ئەوەمان کردووە کە نەجوڵان و تەمبەڵی بریتییە لە مۆدێلە نوێیەکەی جگەرەکێشان. لێکۆڵینەوە زانستییەکان لە ڕێکخراوی تەندروستی جیهانی و ئاماژە بەوە دەدەن کە بە دانیشتن و بە تەمبەڵی جەستەیی دەڵێن مۆدێلە نوێیەکەی جگەرەکێشان. تەنانەت هەندێک لە داتا و ژمارەکان ئاماژە بەوە دەدەن کە ئەوەندەی کە دانیشتن و تەمبەڵی خەڵک دەکوژێ ئەوەندە جگەرەکێشان خەڵک ناکوژێت. لەبەرئەوەی کە دانیشتن و تەمبەڵی دەبێتە هۆی قەڵەوبوونی مرۆڤ و بەرزە فشاری خوێن و شەکرە و دواجاریش بەهۆی ماکەکانی ئەم نەخۆشییەوە مرۆڤ دەکرێ بمرێ. لەبەرئەوە یەکێک لە باشترین کارەکان بۆ خەوتن بریتە لە وەرزشکردن، بەڵام وەرزشکردنێ لە کاتی ڕۆژە نەک لە کاتی شەوە. بەلای کەمەوە 4 کاتژمێر پێش خەوتن باش نییە کە وەرزش بکرێت. جگە لەوەش هەر کوردەواری فەرموویانە کە شەڕ لە بەتاڵی باشترە. بەڵام زۆربەی ئەم شەڕانە کە ئەوترێت ئەبێت شەڕێک بێ لەگەڵ خۆتا نەبێ. یەکێک لەو کارانەی کە وا ئەکا لە مرۆڤ نەخەوێت و خەوی لێ نەکەوێ شەڕکردنە لەگەڵ خۆتا. شەڕکردن لەگەڵ خۆتا چییە؟ ئەوەیە کە ئەو کاتەی ڕۆیتە سەر جێگا بیر لەوە کەیتەوە ئەمڕۆ چی ڕوویا، بۆ چی ڕوویا، بۆ ئاوا ڕوویا، بۆ ئاوا نەبوو و سبەینێ چی ڕووئەیات و چۆن ئەبێت و چۆن چۆنی ئەبێت. لەبەرئەوە یەکێک لە تەکنیکە ئاسان و باشەکانی خەو لێکەوتنەوەیە کە لە پێش خەوتنا بیر لە هیچ نەکەیتەوە و تەنها سوپاسگوزار بیت و خەوێکی باش و ئارام و قوڵ بخەوی. لە پێش خەوتنا زۆر گرنگە بە 2 کاتژمێرە گڵۆپەکان بکوژێنینەوە و لە شاشەی مۆبایلەکان و تەلەفزیۆنەکان و تابلێتەکان دوورکەوینەوە کە هەر هەموومان ئێستا بەم بابەتەوە بەداخەوە ئالوودەین. جگە لەوەش کە خواردنی قاوە و چا کارێکی باش نییە و گرنگترین کاتی خەو و باشترین کاتی خەو بریتییە لە 10ی شەو هەتاوەکو 6ی بەیانی. لەم مۆدێلە کوردەوارە کۆنەکە بریتییە لە سەعاتێک پاش نوێژی عیشا هەتاوەکو نوێژی بەیانی. هەموو ئەمانە ئێستا لە ڕووی زانستی دەرکەوتووە کە پاشخانێکی زۆر زۆر گرنگی هەیە لە کارکردن لەسەر هۆرمۆنەکانی لەشی مرۆڤ. هەموو ئەم بابەتانە و بابەتی تریش لە کاریگەریەکانی خەو لەسەر بابەتی دەروونی و لێکەوتەکانی تری خەو ئەبێ بە ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.